گەورە دەکەنەوە و زیاد لە قەبارەی خۆی باخی پێدەن. ئەمەش هاوڵاتیانی شارەکەی نیگەران کردووە. پەرلەمانتارانی کەرکووکی شڕۆنی دەکەنەوە هاتنی حەشتی شەعبی تەنیا بۆ هەویجە و گوندی بەشیر دەبێت، نەک شاری کەرکووک، چونکە شارەکە لەلایەن هێزەکانی پێشمەرگەوە پارێزراوە و پێویستی بەو هێزە نیە. وروجاندن و قەبەکردنی بابەتی حەشتی شەعبی لە کەرکووک فۆکس خستنە سەری لە چەند کەناڵێکی ڕاگەیاندنی دیاری کراودا، ئیدارە و ئەنجومەن و هاوڵاتیانی شارەکەی تووڕە و نیگەران کردووە. بەو پێی ئەو بابەتە زیادە ڕۆیی زۆری تیادا کراو، وەک ئەوە نیە کە هەندێک لایەن و ڕاگەیاندن باسی لێوە دەکەن. سەرۆکی لیژنەی ئەمنی ئەنجومەنیش دەڵێت ئەو بابەتە زیاد لە قەبارەی خۆی قسەی لەسەر کرا، بە جۆرێک کردوویانەتە بنێشتە خۆشی ژێردان و ڕای گشتیان پێچەواشە کردووە. ئەجینا لەگەڵ سەرهەڵدانی داعش و بە فتوای سیستانی شیعە مەزەبەکان چێکیان هەڵگرتووە و پارێزگاری لە خۆیان و مەزارگە و حوسێنیەکان دەکەن. من پێم وایە بەس تەسخیمێکی عەلامی کراوە، زیاد لە حەزمی خۆی قسەی لەسەر کراوە، چونکە ئەو هێزە لە مانگی شەشا دروست بووە. ملام سەیرە لە مانگانی دواییە قسەی لەسەر کرێ. ئەو هێزە لە مانگی شەش لە شەڕەکانینەوە دوای ڕووداوەکانی موسڵ، کاتێکە لە منتەقەی بەشیر شەڕ یەکەمی بەشیر بوو و بەشیر لەلایەن داعشەوە داگیر کرا، بەرگریەک لەو منتەقانە کرا و هێزە دروست بووە. بەڵام پێم سەیرە ئێستا خەڵک دێدەی کاتە بنێشتە خۆشەی بندانی و ئەنواع و ئەشکاڵ بۆقی بوێەوە لێدا و ئیتر وازلی کردوێتەوە کانه ئێستا خەڵکێک لە هەرێمی کوردستان ئەگەر شارەزانە بێ و لە کەرکووکان نژیا بێ، کەرکووک پڕ بووە لە جێشێکی نامۆ و هێز دەسەڵات لە دەست کوردانەماوە و دەسەڵات لە دەست هێزی پێشمەرگە و ئیداری کەرکووکانەماوە، کە ئەوانە هەمووی دوورن لە ڕاستی کۆمەڵێ پڕپاگەندن مەبەستەکە دیارە. پەرلەمانتارێکش ئاماژە بۆ ئەوە دەکات کاتێک دەنجیان بە پرۆژە قانونی بودجەی ساڵی 2015دا هەمووان ڕەزامەند بوون لەسەر ئەوەی تەنها لە قەزای حەویجە و گوندی بەشیر حەشتی شەعبی هەبێت، نەک لە تەواوی کەرکووک. بۆ پێی پێشمەرگە پارێزگاری لە شارەکە دەکات و پێویست ناکات هێزی دیکە پێک بێندرێت. بۆیە پێی وایە گەورەکردنەوەی ئەو بابەتە لەلایەن هەندێک کەناڵەوە مەرامی سیاسی لە پشتەوەیە. لە پرۆژەی موازنەی 2015 کە دەنگمان لەسەریدا حەویجە بۆ نمونە و هەروەها بەشیر کە موافقەی لەسەر کرا، لە کەرکووکدا لەم دوو جێگایە حەشتی شەعبی هەبێت. لەبەرەوەی ئێمە ئەزانین کەرکووک پارێزراوە لەلایەن هێزەکانی پێشمەرگە و ڕۆژانە شەڕی تێدا بێ و خوێنمان داوە لەسەری، و وابزانم هەموو جیهانیش ئەزانەیە کە ئەم شەڕی دواییە لە کەرکووکا کە کرا پێشمەرگە چی دەرسێکی بە داعشدا. ئێمە پێویستیمان بە حەشتی شەعبی نیە تا ئەم کاتە نە لە هەرێمی کوردستان نە لە ناوچە دابڕاوەکان، بەڵام بەم شێوەیە گەورەوە کراوە ئەوە خۆی لە خۆیدا مەرامی سیاسی تێدایە. پێشتریش پارێزگاری کەرکووک بە ڕوونی ڕایگەیان گەر پێویستیان بە هەر هێزێک بێت ئەوە خۆیان داوای دەکەن، نەوەک هێز لە خۆیەوە بێتە کەرکووک. هەروەک بە گرنگی زانی بوو هەماهەنگی لەگەڵ دانیشتوانی خواروی کەرکووک بکرێت و هێزێک پێک بێنن بۆ ئەوەی بە هاوکاری پێشمەرگە ناوچەکانیان لە داعش پاک بکەنەوە. ئێمە ئەگەر پێویستیمان هەبێ بە هەر هێزێک خۆمان داوای دەکەین. پێویست ناکە خەڵک بڵێ ئێمە دێین یان بەدەستی ئەوان بێ. کەرکووک پارێزگایەکە مافی خۆی هەیە، بەڵام لە هەمان کاتیشا ئێمە بەباشی ئەزانین بۆ خواروی ڕۆژاوای کەرکووک لەگەڵ خەڵکی ئەو ناوچەیە هەماهەنگی بکرێ بۆ هێز دەوانیش دروست بکرێت تا بۆ بتوانن شوێنەکانی خۆیان بە هاوکاری پێشمەرگە ڕزگار بکەن. بەڵام ئەم هێزانە ئەبێ هێزێکی نێزامی بێ. ئەگەرچی نە لە نێو شار و نە لە سەنگەرەکانیشدا وجودیان نیە کەچی لە هەندێک دەستگای ڕاگەیاندن و لایەنەوە، باسی حەشتی شەعبیە. ئەگەر وروژاندن و گەورەکردنەوەی ئەو بابەتە بۆ بەلاڕێدابردنی شەقام و چەواشەکردنی ڕای گشتی بێت، ئەوە پێویستە بزانن سەردەمی هەڵخەڵەتاندن بەسەر چووە و هەمووان بیر دەکەنەوە و دەبینن و هۆشیارن. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بۆ تاوتوێکردن و هۆکارەکانی وجە و نەناردنی موچەی فەرمانبەرانی